هر وەك ئاگادارن نۆ و دەی مانگی مەی واتە 19 و 20 بانەمەڕی هەموو ساڵێک وەک ڕۆژی باڵندە کۆچەرەکان نێوزەد کراوە. وڵاتانی ئوروپایی و کانادا پێشینەیەکی لە مێژینەیان لە بواری باڵندەناسی و باڵندە کۆچەرەکان هەیە. هەر بۆیەش لە کۆلەران و هۆگرانی باڵندەکان لەم وڵاتانەدا ئەم ڕۆژەیان وەک ڕۆژی باڵندە کۆچەرەکان لە ڕۆژمێری جیهانیدا تۆمار کردووە. ئەوەی ڕاستی بێت کوردستان بە هەڵکەوتێکی جوگرافیایی لە بار و بژوێن و ئاوهەوای سازگارەوە دەکرێ وەک بە هەشتی باڵندەکان سەیری بکرێ. بەڵام جێیداخە بەهۆی وەی کە ڕاو و ڕاوکردن لە زۆر شوێنی کوردستان لە گەشت و گوزار و ڕابواردنرا جێی خۆیداوە بە کەسابەت، کێشەیەکی گەورەی بۆ ژینگە و ژینگە پارێزی و باڵندەکان هێناوەتە پێش. لە دوایین ڕۆژەکانی مانگی خەرمانانەوە کە باڵندە کۆچەرەکان دێنەوە تا ئەو ڕۆژەی دەگەڕێنەوە بە تۆڕ و داو و تفەنگ بەردەبنە جیانیان. ئەوەش جێی داخە خەڵکی ئێمە کاتێک باڵندەیەک دەبینێ خێرا دەکەوێتە بیری تام و چێژی گۆشتەکەی و پلانی لە داوخستنی بۆ دادەڕێژێ. ئەوە لە ناو گەلانی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا لە کۆنەوە تا ئێستاش وەک باو ماوەتەوە. بەڵام لە وڵاتانی پێشکەوتو لەبیری وەدان کە بە باشترین شێوە چێژ لە دیتنی باڵندەکان وەرگرن و بیان پارێزن. ساڵانە 5 میلیۆن باڵندە ئاودیوی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران دەبن. لەو ژمارەیە 2 میلیۆنی ڕاو دەکرێ و تێدا دەچێت. گەرما و تاڵاو و قۆپی و مێرگ و پێدەشتە بژوێنەکان لە بارترین ژینگە بۆ باڵندە کۆچەرەکانن کە زستان دادێ ژمارەیەکیان بە کۆڕە و بەرەو باشوور هەڵدەکشێن و بەشێکیشیان بۆ تێپەڕکردنی وەرزی زستان دەمێننەوە. بۆ زانیاری زیاتر و بە مەبەستی نیشاندانی گۆشەیەک لە بەهەشتی باڵندەکان ڕوودەکەینە کانی بەرازان لە 30 کیلۆمەتری باکووری مەهاباد، هەڵکەوتوو لە دەشتی شارووێران لە نێوان گوندەکانی قەرەداغ و قورقوڕە کە ساڵانە بێ پسانەوە پاییز و زستانان دەبێتە خانەخوێی هەزاران میوانی کۆچەر، وەک شاوەکانی خۆڵەمێشی، سپی، شین، ماسی خۆرە، تاجدار، کەڵک، سوورەقورینگ، شینەقورینگ، شێلاقە، زیقزیقاوە و بنەماڵەی مراویەکان وەک جوڕا، سوێنە، سەرکەسک، هەڵەتان، سوورەقانگ و سی. بەهۆی ئاوهەوای سازگاری دەشتی شارووێران هەموو ساڵێ زیاتر لە 10,000 باڵندە کە بە 140 جۆرە مەزەندە دەکرێن دێنە لەو ژینگە لە بارەوە. کانی بەرازان نزیک بە 900 هێکتارە کە بە یەکێک لە گرنگترین تاڵاوەکانی کوردستان و ئێران نێودەبردرێ بە تایبەت بۆ وەرزی زستان و هێلکە و جوچکە هەڵێنان. پێویست بۆ بیرهێنانەوەیە کەڵەشێری کۆچەری دەندووکسپی، مراوی مەرمەڕی و مراوی سەرسپی سێ باڵندەی دەگمەنن کە تەنیا لە کانی بەرازان دەبینرێن و تا ئێستا لە تاڵاوەکانی دیکەی کوردستان و ئێران نەبینراون. کوردستان پڕە لە باڵندەی خۆجێی و کۆچەری، بەڵام بەردەوام لە مەترسی مەرگدان و ڕاوچیان ئەمانیان پێنادەن کە بەشێکیان خەریکە نەسلیان دەبڕێتەوە. وەک باڵندەی چرک بە پێویستم زانی لێرەدا باسێکی لێ بکەم کەچی باڵندەیەکی کۆچەری نییە
یکی که لجوانترین و دگمنترین بالندکانی جهان بجوره که لیران داله هیچ شوینگ نبین ره تنیا لشاری بوکان لدشت سوتاوی نزیک حمامیان 35 دانه چرک دشید لما ترسی فوتانی نسلی او بالنده یا خراوی یکیتی جهانی پارزگاری لبالندکن ناوی چرک یا چرگی خستو تنو ریزبندی سو بداخوه لده یه یکمی سرطای شورشی گلانی ایران با هوی توج میرابی به سرو بره که گرینگ ترین هوی کم بونوی ام بالنده یا بوله کردستان جماره یکی زور بون بنه چیر چرک یا چرگ زورتر لپیدشت و تپولککان، مرگکان، زوی کشت و کالکان و دمکارکان داده جی. او بالنده یا با گورترین و قرسترین بالنده جاخور که توانه فرینی هیا دناسره. آوات خوازین روژک بید کومالگی ایمه هر و گولاتانی پیشکوتوی جیهان بو قناغه بگد که رزی بالنده و آجلکان لبرتاو بگره هر وگ رزی مروفایتی دگره کومالگی مدنی و جنگ پارزی تواوکری شارستانیتی نتوه اکن گاندی دلی دکره راده شارستانیتی کومالگی با آز دی مامل کردنی لگل آجلکان حل سنگینی